ئەزانن ئەوانەی کە خوێندنیان تەواو نەکردووە ئەزان ئەمڕۆ چین؟ شەریکی مایکرۆسۆفت زانکۆی نەخوێنووە، خاوەنەکەی وتی من لە کولیا تەمەڵ بووم دەرکرام، ڕفیقەکەم کە هەندەسەی تەواو کرد ئێستا لای من مۆزەفە. وایە ئێستا ئەو خەستەخانەی کە من دەوامی تایە ئەەکەم هی دوو پیاوی ڕەسمالە، دەیەها دکتۆرا و دکتۆری پسپۆڕیان لەبەر دەسایە، جەنابیان خاوەنی هەموو شتەکانن، بە کەیفی خۆی ئەوە هێنن و ئەو دەرەکەن و ئەو ئیزافاکەن و ئەوە هێننە پێشەوە. لە چاو دکتۆرەکانە هیچیان خوێنەواریان نییە. یعنی چی؟ یعنی تۆ بەم پیاوە ئەڵێیت، تەم پیاوە لەبەروی کە دەرەجەی نێناوە، ئیتر نەخێر لە تیجارەتا 100 ئەونەی من تۆ سەرکەوتووترە. ئەوە قیاس نییە تۆ کردوتە. جارە پیاوێک ڕۆژێکیان بە ڕێگەیەکا ڕۆی پیاوێکی لێ پەیا بوو، خوای جۆ درێژێکی پێیە و شەتەیەکی لەسەرە و کە نزیک بۆوە تێ مامە گیان ئەو شەڵتەیە، شەڵتازان چییە؟ ئەوەی کادێ بە پسە پشتی جۆ درێژا و دوو تایە هینەکە. تۆڵاو کوڕم تایەکی گەنمی تایە. وتی ئەی تاکەی تری؟ تۆڵا بەردم تێ کردو. وتی بۆچی بەردی تێ کردووە؟ تیاخێ بۆی هاوسەنگ بێ، ئەگەر یەک لاکەی بەردی تیا نەبێ ئەکەوێ. وتی ئادی تۆرە ئەو بەردانە بۆ دەربێنە. بەردەکانی بەتاڵ کردەوە، نیوەی گەنمەکەی کردە ئەم لاوە و باری گوێ درێژەکەش سووک بوو، هەردوو لاو هاوسەنگیش وەستا. کوفەر وتی بە قورئان زۆر وتو چۆن ئەزانی ئەو شتانە؟ اینجا بۆ هینی بۆ چییە؟ نیوەی گەنمەکەم کردە ئەم لاوە تەوا. کوفەر وتی بە قورئان تۆ زۆر زۆر زیرەکی، تۆ ئەو خوایە تۆ پێم بڵێ چی هەیە؟ وتی وەڵا بۆچی چیم هەبێ؟ وەڵا ئەوەیە کە لە گیرفانمای، بەخوا هیچی تر شک نابەم. تۆ بەڕاستە یەعنی تۆ ئیساکەنە ملیۆنێر نی؟ وتی نا. وتی بەم هەموو ئەقڵ و داناییەوە زۆر زۆر دەوڵەمەند نی؟ وتی نە بەخوا هەر ئەوەم هەیە کە پێمە. وتی وەرە وەرە بەردەکان بۆ بخەرە ناو شەڵتەکە، بەخوا من خوێنەواریم نییە، بۆ خوا سەرۆت و سامانێکم هەیە بۆم حساب ناکرێ، بەس سەیری مەڕوماڵاتەکەم کەم چاو بڕ ناکا، ئەونەم زۆرە. من خوا بەم بێ ئەقڵی خۆم ئەونەی یاومەتێ تۆ بەو ئەقڵەوە، بەخوا ئەمە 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 بە عیلم و بە زانیاری نییە. بەخوا بەردەکانم بۆ خەیتەوە ناو شەڵتەک، من خوا بەم ڕزقی یاوم. یعنی زۆر خۆ پێ مهم نەبێ.